سنووری قەزای پێنجوێن دەوڵەمەندە بە دارستانێکی خۆڕسکی سروشتی، بەڵام ئەم دارستانە خۆڕسکە ساڵ بۆ ساڵ هەڕەشە و مەترسی کەمبوونەوەی لەسەرە، لەلایەک بەهۆی سووتان، لەلایەک بەهۆی دەرهێنان و بڕینەوە و هۆکارێکی تریش ئەویش کانە بەردەکان یان کارکردنی کانە بەردەکانە کە زیاتر لە 10 ساڵە کانە بەردەکان لەم سنوورەدا ئیش دەکەن، هەمووشیان لە سنووری دارستاندان. بە پێی یاسا ژینگەیەکان کارکردنی کانە بەرد لە سنووری دارستان ڕێپێنەدراو و قەدەغەیە، بەڵام زیاد لە 20 کانە بەرد جگە لەوانەی کە ئێستا ئیشی تێدا ناکرێ، بەڵام زیاد لە 20 کانە بەرد لەم سنوورەدا ئیش دەکا، هەمووشیان لە ناو دارستانی چڕی سروشتین. ئەمە چەند پرسیارێکمان بۆ دروست دەکات، کێ ڕێگەی پێدا، چۆن ڕێگەی پێدرا، چۆن کارەکات، یانی بە چی یاسایەک؟ ئەگەر بە یاسا کارەکات کەواتە ئەمە دژی یاسا ژینگەیەکانە، یاخود ئەو کەسانەی کە ڕێگەیان پێ ئەدەن ئەمانە پێشێلی یاسا ئەکەن، ئەگەرنا بە یاسا ئیش بکەن نابێ ڕێگەیان پێ بدەن. بۆیە کانەبەردەکان مەترسیەکی گەورەن لەسەر دارستانەکان لەم سنوورەی ئێمەدا. ئێمە وەکو ڕێکخراوی ملەکەوە پاراستنی ژینگە زیاتر لە 4 ساڵە بۆ کانەبەردەکان بە یاداشت بە نووسراو هەموو لایەنە پەیوەندیدارەکانمان ئاگادار کردوێتەوە، تا پەرلەمانیش، تا پەرلەمان ڕۆیشتوین یان یاداشتمان بەدەست گەیاندوون کە بێنە سەرخەت و بەر بم کارە نایاسایی و ناژینگەییە بگرن، بەڵام بەداخەوە وەک پێویستیشی لەسەر نەکراوە. هەرچەند خۆشبەختانە هەندێک کانەبەر ڕاگیراون، بەڵام وەک پێویست نەبووە و سنووری دارستانیان تێکداوە کە ئەمە قەرەبووکردنەوەی زەحمەتە و هەر قەرەبووکردنەوەشی یعنی قەرەبووکردنەوەی نییە، نەک بڵێ هەر زەحمەتە، نەک بە حکومەت بە هیچ کەس و لایەنێک قەرەبوو ناکرێتەوە. بۆیە پێویستە ئێمە داوا ئەکەین کە بە زووترین کات ئەو هەڵە یاسایی کە کردویانە ڕێپێدانە بە کانەبەردەکان ڕاستی بکەنەوە و چیتر ڕێگەیان پێ نەدەن لەناو سنووری دارستانە کار بکەن. زیاتر لە 6000 درەختی سروشتی بەهۆی کارکردنی کانەبەردەکان لە سنووری قەزای پێنجوێن لەناو چوون. دیارە بە نسبەتی ئەو کانە بەردانەوە ئێمە هەر لە هەمان کاتدا سکاڵامان لەسەر ئەو کەسە هەبوو و کەسەکە دەستگیر کراوە لەلایەن بەڕێز دادوەرەوە تەوقیف کراوە و ئیجرائاتی یاسایی لەگەڵ ئەکرێ و بزانین عەدەدی چەند دارە کە لەناو چووە، دیارە بە هەمان شێوە ئەو کاتە ئەمانەشی پێ ئەبژێردێت و لە شوێن ئەو دارانە ئەبێت چەندین نەمامی کە بنێژێت. ئێمە لە هەموو کات و ساتەکانا جگە لەوەی مەفرەزەی جێگیرمان هەیە لە هەموو بەشەکان مەفرەزەی جێگیرمان هەیە لە هەموو ناحیەکان بە هەمان شێوە لەبەرئەوەی ئێمە لە بەشەکان لە قەزاکان بەشمان هەیە و لە ناحیەکان بنکەمان هەیە لەگەڵ ئەمانەشا ئێمە مەفرەزەی گەڕۆکمان هەیە لە کاتێکا کە ئەبینین سەرپێچیەک ئەنجام ئەدرێ ئایا سەرپێچیەکە ڕاوی ئاژەڵ و باڵندە کێویەکان بێ یاخود بڕینی داری دارستانەکان بێ دیارە لە هەمان کاتدا ئێمە سەرپێچیکار دەستگیرەکەین و ڕووبەڕووی یاسا ئەکەینەوە ئەوەی ئێمە لەسەرمانە کە ماوەی ئەوەنە لای ئێمە و کەسی تاوانبار ئەمینێتەوە تاوەکو ئەیگەینە بەڕێز دادوەر ئەوە دادوەرە ئیجرائاتی یاسایی لەگەڵا ئەکات. دیارە ئەم پرسیارەی بەڕێزشت دیارە کارێکی ناشارستانییە هەڵکەندنی ئەو دارانە لەبەر ئەوەی ئەمە زەرەر و زیانێکی تەواو ئەگەیەنێ بە سروشت و بە ژینگە بۆیە ئێمە لە هەمان کاتدا سکاڵامان لەسەر ئەو کەسە کردووە کە سەرقاڵی کانەبەرد بوو لە ڕێگەکەش توانیوێتی زەرەر و زیان بەر چەندین دار بگەیەنێ و ئێمە ئاگاداری بەڕێز دادوەرمان لێکردووەتەوە لەلایەن بەڕێز دادوەرەوە ئێستا ئەو کەسەی کە بەڕێزت ئاماژەت پێدا تەوقیف کراوە و دواتر ئیجرائاتی یاسایی لەگەڵدا ئەکرێت. دیارە ئەم کارانەی کە ئەکردرێن ئەمانە ئەو کەسانەی کە کارەکە ئەنجام ئەدەن سەرپێچیەکە ئەکەن دیارە لە هیچ کات و ساتێکا ئاماژەیان بەوە نەداوە کە کەسێ لە پشتیانە و ئێمە هەر کەسێک لە پشتیان بێ و هەر کەسێک بێ ئێمە کەسی تاوانبار ئەگرین هەر ڕەنگێ بێ هەر لایەک بێ و هەر جۆرێ بێ هەر پلە و پۆستێکێ بێ ئەو زەرەر و زیانی بە ژینگە گەیانەوە مادەم زەرەر و زیانی بە ژینگە گەیانەوە ئێمە دەستگیرەکەین و ڕووبەڕووی یاسایەکەینەوە واتە لای ئێمە بە هیچ شێوەیە فەرقی نییە.